سامان را گەورە بکە داندۆ کڕونوکمالێنە جاون بۆ بە لۆجستانە ئەمە هەمجا شیرێژێ ئەوە هەرەگرین زمانانیش کۆرە کرد بەس ئەلحان دەنا و نزەمی دێنەی شیرێژ ڕوون والله ئێرە گەرەوانە گەروازەیەکی گەلە خۆشە دەیەکی گەلک باشە خەریکی ماراتی و شتی وەینەوە بەخوا هەنووکە وەزنی خراپە هەنووکە زۆری خراپە ئەلعانەوەکم بەربوویتەوە ئەلعان بتیان خستخانە ئەو ساڵ ئێکزار زۆر ئاباریە ئەویش کوڕ ئەوەن دەستنیە ناو بیا گەلک باری بە لەخوای بەزیادی بێ زانی ئەوە زۆر خێر و بەرەکەتە بەزەکەندۆی خراپە نەفت و شتیوە نادرێ غاز و شتیوە نادرێ بەخوا ئێرش باشترە زینە دیکە وەڵا خزماتێکی باشنی ئەرێ وڵا زۆر دەگەرێکە چاچین ئەرێ وەڵا ئەگەواگوی زۆر دەگەرێکە چاچین ماشێتێکە مەزانجی کرداندۆ چێتی هەوش شەوەکە زۆر ساردە شەوەکە زۆر سەختە ئێزا هەندێک میوانیشنی هەنا ئەمیش گوتم وڵی مادام میوان لە دوور ڕاهاتینە ئینام داندۆکە ڕوونەکەم لێنا و ئێزا جوانیان ڕوون لێ بەسەداکەم و داندۆکە ڕوونی زەمانیان لۆ تێکەم ماشەکە زەریفیش مالێنە ئێزا ماشێشیان لۆ تێکەم و ئێزا پاش ئەوەی جا هەندیشان شەوچە لە کە زەریف لە بەدانیم و بیگەرم ببینی و لۆ زستانی زستانەکە زۆر سارد هەڕوو وڵا لەکنەمە بە تایبەتی ڕۆژنی زۆر سارد بن وای ماشەشێ باوێنە سەراگری هەندێک ئێستا قەریاتێ بکەن با ماشێ بخۆی ڕۆژا پاشتی هەرگا هەندیشە زۆر ساردا هەندی داندۆکە ڕوونە چێ لێنین و ڕوونی بەسەداکەین و ئێزا ئەوەش لێنین داندۆکە ڕوونی و ماشێ بە تایبەتی ڕۆژنێ زۆر سارد وڵای ئەزامە زۆر سەر و پێشتی حەز دەکەین لۆ دستانە بەرامە لۆ چێشتا لێنی لۆ بیانە ئەگا سەر و پێن لێنان لۆ بیانیا لێنێ جا مندار هەموو دێنەوە لێ خڕەوین و سێ سا سەر و پێداوینە مەندەرێکە گەورە بە دوو پیا ئاستین و دین و ژۆری ئەوەش مامۆستا زەمانە بەس سرک و کدوو هەبوون سرچیان دەبنێنان و کدویان لە سەن خونە کردووە ئێزاوەشی جوانە کوری هەندیشیانە دۆشاویان بەسەدا کردو ئێزا لەسەر خوانچەکی گەورەندانە لۆ میوانە لە بەرێندانە لەگە مێژ و دویز و ئەوە ئەشتانە زمانە کوڕ بەخوای بەس مێژ و دۆشاو هەبوو کدوو هەبوو ئەو ئاشتانە هەبوو خۆش مەچی دیکە نەبوو بەخوای زا قەل و قازیش نهێنە قەل و قازاشە کوژینەوە ئەوانیش شخصیاتیان هەیە ئێزا هەندێک زادە بە ساوادیەکەم و هەندێک زارە ئیوانە بە چەلاو لێنێم و برنجش دەگەلێ نا ساواری دەگەلێنێم و ئەوە خواردنەکەم هەموو ئامادە کردینە و حازرم کردنی و سفرەم ڕاخستێ دامنا ئێزا فەرمون بانانی بخۆینەوە خواردنە کوردەواریانە لۆ شەوینە دستانە لێنێ شەوین دستانەگەرەکە درێژ نەگە خواردنەکە زۆر بە قەوت نەبێ خەرک زوو برسە بتەوە جوانی جان چپی و دارم خو من عشقی توم شلومل لپیرارم فرمون مارو ماری خو فرمون یک بسیار همزم دستگوری خو کو دستگوری همزه بدای ندادی انا دستگوری اسمني نه بو اما ايولي ايوه انا خدت مو اولي مش هيتسني عافيه ويا بدي سعادة ورحمة الله بدي لكن ما مشي خوي قراص سيارة لقراوان نبون قندي قراوان بخوي هلا كونه وبوي ناس راكا شو أنا خزم وكس وكار وخلشي لو صار زور زال شعران جدين ليرة كوا بينو وهاي زهر شو با شوش برواقين شو هي قبل بيشكوت وكان شام هي كونه كائن وجه زارو واخوارنا كانوا شرب هما شو قديم جويز وتقلوا تريو
وەنەوشوک و مێوژ و بەعام ئەو شتانەنا لە بۆ یەکتری دەیدین هەش لە شوێنەشی دانیشین و ئەو شەویش جەماعەت میوانیم بووینە بەخێر بن سەر هەر سەر و سەر چاوان هەموو خەڵکەکە بە هەموویە خەڵکی گوندی ما میوانداری خەڵکی زۆر بە باشەکەن میوانداریەکەن میواندارێکە لەسەر ئەو ڕێسکەیەکە هە لەسەر با و باپیران و قەدیم چوینە دوێ بەو شێوەی چوینە دوێ ئەمەش هەر بەو شێوە چوینە دوێ هەروواکەین ئینشاءڵڵا هەر بەو شێوە شەمینینەوە وەڵای جاگەر شەوێ میوانوان بێ هەر میوانە و بە شێوازێک دێتە مارن میوانی ئەوانە بەتەمان دێن لە بۆ قایەت و لە بۆ قسەی خۆش و باسی حیوانداری و ڕەز و باغ و باسی ئەو شتانیان لەگەڕەکەین ئەوانەی نوێیەکانیش دێن یاری نوێیەکانیان دەگەڕەکەین و ئەویش هەریەکەی بە پێی خۆی کات بەسەرەبین بە شێوێکی خۆ جانا لاقل سريات سنار أيوة حسروا بهياني هروايا جان هروايا روي بنجري لا يا بايا هروايا وي هروايا قليلا سرقويانا يا رب دتشيتا صفت عقد لي بخوي ودايا